کاکە بڕوا بکە بە 3000ی لەسە خۆمە، بەس ئەمن بە 2000 ڕوبعەکی دەتدەمێ، بەڵکی ئەتوش ئیستفادەکی باشی لێ بکەی، بڕوا بکە لۆ توش دوو نیوی بەسەرێ دەکاتەوە، بەس زەرەرمان کردیە لۆیە. بەس با شتەکت پێ برێم یەک مانگی مایە expire بی. نانا خەمی لێ مەخۆ بڕوا بکە بە یەک هەفتەی یەک شتی نایەوە لە بازاڕی، بڕۆ بەس ڕێکلامەکی باشی لۆ بکە قازانجەکی باشی دەبکەی دەبی هەتا هەتایە دوعای خێریشم لۆ بکەی. زۆر باشە ڕێککەوتین تەواو. کاک عەباس ئەتوش هەتا ئێستاکە لەگەڵ زاواکەت هیچت پێ نەکرا پارەکەت لێ وەرنەگرتەوە. کورە کاکە چ نەما لەگەلی نەکەم یەک فلسی نیە بەس ئەوەی مانەوەی نیە ئەمن فکرم لەو بابەتەی نەکردیتەوە پلانەکی جەهەنەمیم دانایە. چت دانایە؟ ئیشاڵا کچە جوانەکەم برسی چەند جوانە چەند ناسکە کچێ خۆ برسیت نییە؟ نا بابە زۆر قەرزی ژیانە. دەزانم بەخوای کچم ئەمش ڕازی نیمە لەوە ژیانەی ئیشاڵا کاتیە باشە خۆ ئاگات لێیە وەزعم کووە. بابە حەزم لێرە نیە حەزم لێ بم بەیەکم داک. کچێ خۆم داکت ئەمای ناوێ. بابە دە بگەڕێ نۆکم نیە. هەتا پارەکەی دەمەوە خاڵت لێ ناگەڕێ بێتەوە ئستا واز لەو شتانە بینە ئەوە حەل دەبیتن. هەستە کچێ خۆم با ببەمە مەکتەبێ باشە دەڕێی دیارش زۆر زۆر جوان تۆ دەکڕم باشە ئەوە دەست خۆ بین ئەگەر لە خۆ بی تەواو با بڕۆین دەست کچە جوانەکەم. سەردار، تەلەفۆنم لۆ کاروانی برای زاوام کردە خەریکە ئێستا دێتە ئێرە. ئێ. ئێستا دێتە ئێرە. فەرموو. سلام علیکم. فەرموو. ئەوە هات. ئەوە هات. سلام. کاک عەباس بەخێر بێ، بەخێر بێ، بەخێر بێ. کاک سەروەر بەخێر بێی. عەزیزی سوپاس دەکەم. کاروان، جۆ لە من ڕابگرە با یەکسەر بچینە ناو بابەتەکەی. فەرموو کاک سەروەر. بە خۆت دەزانی برای تو لە چ وەزعەکی دایە و لە چ کەلاوەکی دەژی. ئەرێ وەڵا ئاگادارین هەموومان پێمان ناخۆشە. بە قورعان سەید تەنگاو بکەی لاستە و کەلاوەی. وەڵا ڕاستە. ئەوجا دەبی بیر لەوەی بکەینەوە برات ڕزگاری بی لە وەزعی. ئێ کاکە دەمزانا دە حەلەف شت بینەوە وەڵڵاهی ئەمن چەند فکری لێ دەکەم و هیچم بە مێشکدا نایە. ئەمن شتەکم بە مێشکدا نیە. چیە کاک عەباس؟ کاکە سەت دەزگای خێرخوازی هەیە لەو شارەی ئامادەن هاوکاری برات بکەن. ئێ باشە کەس ناناسین کاک عەباس خۆ باشە. ئەمن یەکەکیان دەناسم تەلەفۆنی لەگە دەکەم بە کامیڕەوە بچنە مالی برایەکەت. ئێ کاکە دەبا ئەوانیش لە پێش کامێڕی هەندەک بنووزێنەوە بگریێن و داوای یارمەتی لەو خەڵکەی بکەن. ئەوجا کاروان ئەو کاتی دەزانی لەو شارەی چ خێرخوازەکەیە وەڵڵای غەرقی دەکەن لە چەند پارەی. ئەو کاتیش کاک سەدام پارەی مەش دەدرێتەوە و ئەمەش ئیسراحەت دەکەین برایەکەشت ئیسراحەت دەکا و. وەڵڵا فکرەکە زۆر جوانە بەس ئەمن لە یەک شتی ئەترسم. لە چ؟ بە یارمەتی خۆتان ئەمن تەلەفۆنێکی زرورم هەیە ئەگەر. بڕۆ کاک سەدام بڕۆ. فەرموو کاک سەردار. لە چ دەترسی؟ لە چ دەترسێم وەڵڵاهی بە قورئان چ بڕوا ناکەم سەلیمی برام بۆی ڕازی بی. ئەو قسەیەی نەکەی ها. ئەو کابرایە دیت چۆ دەرێ؟ ئەوە شەریکی منە لەو کۆمپانیایەی سەتا پازدەم مایە هەموو ڕۆژێ مێشکی خواردیمە پارەی بینە پارەی بینە خەریکە و سەتا پازدەیشم لێ دەسیتەوە. کورە کاک عەباس خۆ ئەمەش حەیامان پێوە چوو خۆ من پێم خۆش نیە لەو وەزعەی هەر حەیام پێوە چێ هەموو پێم دەرێن کاکە برات لە کەلاوەی کەتیە. لۆ ئەمن حەیام پێوە نەچووە کورە شەرمێ دەکەم تەماشەی خەلکیش بکەم دەڵێم بڕۆ زاوات لە کێ کەتیە جواب دێ. لە بۆی هۆردووکمان لە وەزعی قورتارمان بی دەبی ئەوڕۆ پێکەوە بە کامیڕەوە بچینە مالی برایەکەت. تەواو باشترین فکرەیە. زۆر باشە ئەمن ئێستا پێوەندی پێوە دەکەم. بەلێ بکە. باشە. باشە مامۆستا. ئێستا تەمەشا ئەو کامیرەی دەکەی دەڵێی داکم بەجێ هێشتینە وەزعمان خراپە نان نییە بیخۆین بابم لەبەرەوەی فەقیرە داکم بەجێ هێشتیە باشە ئێستا چ دەڵێی تەمەشا ئەو کامیرەیەکە باشە. تێگەیشتی کچم؟ بابە بابە ئەمن ئەمن شەرمە دەکەم ئەو قسانەکەم جا تەڵەبەکانی مەکتەبی قەشمەرم پێ دەکەن. عەباس ئێستا ناوی بۆ نوعای زەلیل بکرێت مش کەرامەتم هەیە عزەت نەفسم هەیە ئەوەی قبوڵ ناکەم. کاکە لە بۆ دانەوەی قەردەکان پێویستە هەندەک دان بە خۆتا بگری. کاکە قەرد بۆ نوعای نادرێتەوە. ڕاوەستە سەلیم ئەمن ئەو ئیشەی دەکەم لۆ بەرژەوەندی تو ئەو ئیشەی دەکەم لە بۆی لەو ژیانە سەخت و دژوارە ڕزگارت بکەم تخوا ئەوە ژیانە تو تێدای ئیشی خۆت کە برام ئیشی خۆت کە. ئیشی خۆت بکە. okay زۆر زۆر سپاس. بەڵێ خۆشەویستان ئازیزان ئێستا ئێمە لە ماڵێکداین ئەو ماڵە پێویستیان بە هاوکاری هەیە. ماڵێکن کە زیاتر لە چەندین مانگە بێ پارەن. نان نییە لە ماڵەکەیان بیخۆن، تەنها باوک و کچێکن، ئەو کچە جوانەیە ئەوەی دەیبینن و پێویستیان بە هاوکارییە و دایکی جێیان هێشتووە. هیوادارم ئەوەی کە هاوکاری دەکات لە ڕێگەی ئەو ژمارە تەلەفۆنانەی خوارەوە پەیوەندیمان پێوە بکات و هاوکاری خۆیان بگەیەنن. کچە جوان تۆش چیت هەیە بۆ کامێراکە بیڵێیت سوپاست دەکەین. بەسە بەسە وەرە دەرەوە کاکە دەرەوە دەرەوە لێگەڕێ هەمووتانەوە دەرێ وای لێ هات قبول ناکەم ئەسەد نەفسم هەیە ئەوەی قبول ناکەم کاک عەباس دەرەوە ئەوە دەڕۆی سەلیم دەرەوە بەس وەڵڵاهی بیلا بەتیلاهی ئەو شەش دەفتەرە دینار دینار لە چاوت دەردێنم قەت لێت خۆش نابم ڕۆ دەرێ ئەوە مەڕۆ کامێراکەی هەڵگرە کاک هەڵگرە. باش کچی خۆم مەترسی باشە ناگەل قبول ناکەم با بچنە ژوور باشە تەواو تەواو جوانەکەم وەرە کچەکەم وەرە. چیەوە؟ سڵاو کاکە سەلیم قەرزەکان بۆ دەدەمەوە بەڵام بە مەرجێک دەست بەرداری خێزانەکەت بیت من و دڵخواز پێکهاتینە و ڕازیە کە شوو بە من بکات. خانیت بۆ بەکرێ دەگرم و کرێ دوو ساڵ بۆ دەدەم. ژنیشت بۆ دەینم. چییە؟ بابە چ بووە؟ هیچ نیە کچێ خۆم هیچ نییە. داخرێ شکر باسی بکەم باشە چەکە مەترسی وەرە هیچ نییە هیچ نییە عەباس ئەو لە چێی واز لەو مستەوڕە وانە بینە ئێستا بڕۆ ماڵێ ئێستا دێم ئا ئا مەوزوعەکی گرنگ هەیە دەبی یەکلای بکەمەوە دەگەتوو دەگە دڵخوازی. باشە چاوەڕێم بکەوە هاتم. دڵخواز کارە چییە؟ دڵخواز وەرە ئەو کارەکارە لە چێ دانیشە هەتا ژیانت مایە دڵخوازت نادەمەوە. دڵخواز برۆ باکە جارێ ئیشم پێیە. پێم ئەو تەلەفۆنە لە بۆ چ کرد ها؟ دیارە مەوزوعێکی گرنگ هەیە دیارە کارەساتەک هەیە. لە باسی لە با بزانی چیە ئەو کارەساتە. بانگی کە جارێ کچی خۆم هەست لاکت بانکە بخۆتیەوە باشە پەلەی بکە دەی. سەری ڕاست و ڕەوان پێم بنێ دەتەوێ باسی چ بکەی؟ با بێتن هەموو شتێک بزانی. وەرە دڵخواز وەرە. بەخێر بێی سەلیم. بەخێراتێ چیە حالی چیە دنیات کاول کردیە بەتەمای چی؟ لەسە خۆ لەسە خۆ. نازانم دەرێ بابەتەکە هەیە پەیوەندی بە تۆوە هەیە دەمەوێ باسی بکەم. دە باسی کە دێ ئەوە هات. حەزێ بزانین چییە؟ دە باسی کە. خوشکەکەت خیانەت لێ کردم. سەی خوار. تو ئەگەر لێ چ باسی چ دەکەی و چ قسان دەکەی؟ ئاگام لێیە. بەڵگەم پێیە. بەڵگەی چ؟ دەمزانی ئەمە هەر خێزانێک لە کن مێردی خۆی نەبێ هەڕە دەکات. کورە بێدەنگ بە. باجەکەیتی. بیرە بزان بەڵگە چییە؟ فەرموو ئەوەم لۆ تەرجومە بکە ئەوە چییە؟ ئەوە درۆیە. ئەوە بوختانە ئەتوو بە خوشکی من دەکەی. ئەتوو باش خێزانی مە دەناسی چەند ڕۆشتمان پاکە. خێزانت چ حالی چی؟ ئەتوو ژنەکەت لێستانمەوە ئێستاش باسی بوختانم لۆ دەکەی؟ لەسە خۆ. دڵخواز. ئەوە باسی شتە شیرەکە ناستە عەقڵی من. ئەتوو چ دەرێی؟ کاکە من خیانەتم نەکردووە. دڵخواز. پێش لێرە بڕۆم هەردووکتان دەکوژم. کورە تۆ ئەو پیاوەی ئەمەی بکوژی. ڕاستەکەم دەوێ. من خیانەتم نەکردووە بەڵکو کەسێکی ترە ئەوە. دڵخواز. براکە چی نەکرد ئەتوو پێم برێ ئەوە چییە؟ دڵخواز پێ برێ تو درۆی دەکەی ئەوە ڕاست نییە زوو. دڵخواز. بڵێ سەلیم ئەتوو درۆی دەکەی ئەوە ڕاست نییە. ڕاستە. ڕاستە؟ بەڵام من خیانەتم نەکردووە. ئەدی ئەو بابەتە چییە؟ نازانم چۆن پێتان بڵێم. لەسە خۆ لۆمان باس کە زانین ئەو کێشەیە چی ئەو نامەیەش بابەتە چیە هاتی بۆ. دەی قسەی بکە تەحەمولم نەما. ئەو کەسەی کە خیانەتی کردووە من نیم کاکە بەڵکو کەسێکی نزیکی تۆیە. کەسێکی نزیکی وەک من ئەمن بەرگە ناگرم زیاتر زوو زوو باسی بکە کێیەوە؟ سەردارە. سەردار کووە توی دەناسی؟ کاکە کاتێک کە تۆم نەهێنایەوە بۆ ئێرە سەردار لە ڕێگەی فەیسبووکەوە نامەی بۆ من ناشت. ئێ؟ پێی وتم کە واز لە سەلیم بێنە هەموو قەرزەکانی بۆ ئەیەمەوە بەس بەو مەرجەی تەڵاق لەو وەرگرە و شوو بە من بکە ئەتکەم بە بەختەوەرترین ئافرەتی ئەم دونیایە ئاڵتون و سەروەت و سامان لە لەبەردەمتا دائەنێم. زانا زانا سەرداری بێ شەڕەف و ئیستغلالی فەقیر و نەبوونی توی کردیا پەنای لۆ شەڕەفی من بردیا هەستە سەلیم هەستە. هەستە زوو خۆمان بگەینە ئەو بێ شەڕەفەی هەستە. سەردار ئەمن 20 ساڵ پێکەوە چی برایانیشمان کرد. ئەتوم لە جێی برای خۆم دانا. ئیش گەیشتە ئەوەی چاوت لە شەڕەف و ناموسی خوشکەکەم بی. لێم گەڕێ. وەرە لای. وەرە لای. من لێ گەڕێ. سەردار. دەزانی جیاوازی تو لەگە زاوایەکەم چیە؟ تو شەڕەف و ناموس لەکلە تو هەر بایەخی نیە. بەس دەبای پارە بێ. بەڵام زاوایەکەم نەخێر شەڕەف و ناموس لەکنی گرنگە بیر لە پارەی ناکاتەوە. بەس خەتای منە کە چەند ساڵە سیقەم بە تو کرد. تف زەلام ئەرێ وەڵڵا لەو ڕۆوە ئەمن تو شریک نینە لەو کۆمپانیایە تێدەگەی؟ لێگەڕێ خۆت بۆی پیس مەکە لێگەڕێ. لێگەڕێ. لێگەڕێ خۆت بۆی پیس مەکە. ئەرێ وەڵڵا بڕۆ بڕۆ لێگەڕێ. عەباس زاواکەت لە کەلاوان کرد گوتم با خوشکەکەشم لە کەلاوان نەکەوی بێتە جێیەکی گەرم و نەرم. داوە شێرە وەڵڵا لێگەڕێ. لێگەڕێ. هەی بێ لێگەڕێ. لێگەڕێ لێگەڕێ زیاتر لێگەڕێ خۆت بۆی پیس مەکە لێگەڕێ وەرە بڕۆ لێگەڕێ. وەڵڵا دەیکوژم. لێگەڕێ. وەڵڵا دەیکوژم. بڕۆ بڕۆ لەوەی گەڕێ بڕۆ تێپەڕە خۆت بۆ بزناوە پیسەی پیس مەکە بڕۆ دەی یاڵا. زۆرمان ناخۆشی چەشت بەڵام لە کۆتاییا سەرکەوتین زۆر سوپاسی هاوسەرەکەم ئەکەم کە بە نانی حەرام منی بەدەست نەهێنا بەڵکو بە مەردایەتی منی بەدەست هێنا و گەیشتینە ئەم ئاستە و ئەم خۆشی ژیانمان. بۆستن بۆ سێڵفی پێ بکەنن.